خۆشستانم سەڵای خای گەورەتانەوێت بە خێر بنەوە بەم چاندەکانی کارکتەری دەبرات وەکو ئەم کارکتەرەکانی دیکەش پێنج چالنجمان هەیە، سێیان کەسکە چارەمینیان ئیپیکە و پێنجەمینشیان گۆڵی هەم کارکتەرەکان. ئینشاءەڵا ئەوان هەر هەموو دادەنین، ڕۆژی چەند قلش دادەنم لەوەی بێخەم بن. لە پاشەوەی ئەوە مسکینان ئەموو کارکتەرانەش تاوا دەکەین ئیتکەش لە ڕێ ئینشاءەڵا. باشە، ئۆکەی، دەچینە سەر کارکتەرەکەی جارانیدا دەگرین لە ماپی زێمانەوە نیشان دەکات و دەچینەکەنی چاندەکان خلاص دەکەنەوە. دیسەڵ وەکو دەبینین ئەوە بڕاتەوەکەی، وەکو دەبینن چاندەکانیشمان هیچ لەکن نییە تاوەکو بیکەین دەچینەکنی. ئۆکەی، یەکەم شتەی وچینەکەنی چاندەکانی قبول بکەین: چارگۆشە، لایتەپ، ئۆکەی، جاران. ئۆکەی، لە خوارەوە تۆ چاپێن چاندژمان دەداتێ 1001مان داتێ. ئۆکەی، با دەسێت. خۆشێستان هاتوینەتە بێڵێبەر بێچ بە دوای کاشەکی دادەگەڕێن بیکەینەوە. هەوە ئەو تە جەماعەتەڵە. ئۆکەی، ئەوەیدا دەگرن ئەو گۆڵانە دەداتێ و چاندیەکەمان کۆتای پێین. ئەو شێسانۆکو دەبینن هاتوینەتە هەلە بلیڤەر بچین چالجی دووەم شوان. ئۆکەی، دێنە و شوێنە گەورەی دەبیتن سێ شوێنی دانیشتن و کورسی لەگەر سیسەمی بشێنین. ئۆکەی، بەدان دەشیان لەوانەیە هەو نەبیتن حساب نەکەم. ئۆکەی، یان لەگەر وایتی ئێستا دەبی دوو بیتن. وەڵاهی پێی نەگوتین دووە سیستەمەکان بشێن. جەماعەت ئەوە دوو، ئەوە یەکیان حساب بوو. سیستەمەک ئەوە سیستەمەک. ئۆکەی، پیرۆزە، باسینە چالنجی سێم. سانم چالنجی سێمان هاتوینێتە چێن دەرستا پێشتان دەرین کەس دەرێ هاتوینێتە ئاکن تەنیشت لێزم پارگۆکەی ئەو جێی گواردانە دەرێتن دەمەتر وەکو دەبینن دەماتر لە ئایک و گواردی بڕە دوور بین دانسە چکەین. ئۆکەی، بۆ منە ئەوە. ئۆکەی، ئێستا دەبێت خلاص بیتن. ئەوە خلاص دەماعات، ئەوە چێ هۆڕن بەرێت داکرم ڕۆی. ئۆکەی، باتنە چالنجی سارم جەماعات. خۆشێستانم چالنجی سارەممان هاتوینێتە ڕێتال ڕەو کورە برایرم گۆڕە. ئۆکەی، سەلازەکەی لێ بزانین جەماعەت غەڵەت نەم دەرێتن بەرزترین سەرچی لێ بکڕا دەبی وابی. ئەرێ وەڵا، بەرزترین چەکلەکەنەوە سەلازانە چییە؟ ئەو چەکەی دەکڕی یان نزمترینیان؟ نزمترینیان ڕەساسیە. هەزێ ئێستا ئەوە ڕەساس تێدا نەبوو جەماعەت، شانسی من. ئۆکەی، ئێستا ئەو چاڵنجەکە چی دەبی خلاص بیتن؟ وایە هەردوو چاڵنجمان خلاص کرد جەماعەت. ئۆکەی، هەر بەو چەکەی کە دەیکڕن یان بە چەکەشکە دامژەکە یەکسەر لە یەکەش دەبن. ئەوە تا چاندە گۆڵەکەشمان خلاص کرد. بالێفتە شنازار بکەین، سکارمان پێویست نییە. ئادەمە پێتان پێشان دەم و دڵنیا بنەوەکە چاندەکەمان کۆتایی پێێنێ. ئۆکەی، جەماعەت، وەکو دەبینن پیرۆزە ئینشاڵە لە کارەکتەری سێم دەست پێ دەکەینەوە. خواتان نەگەر.